مشيت بوم خيان دبي ناكن جنان دبي بفيلي دبي كن جنان لا بلاد اسمه دبي جنان ما لا اسمه دبي قماشة الو كاكا بەسە چییە خوشکم بۆ دەگریەی سعدی خیانەت من دەکا خوشکم وەختی ئەو قسانە نییە چییە بۆ شەوێ تو شێت بووی گوڕەشێتی چ بۆ خۆم دیتم کۆ دیتت بۆ خۆم دیتم قسەی دەکردێگو بە قوربانت بم دڵەکەم حەیرانی شتانە واز بینە دەواز بینە کوڕە برا وازە چی بینم وەرە زوو بۆ چێژێ چارەکە ئەدی بام مۆستی نەکردی ئاگار لە من بینێ غەدرم لێ بکەن ئێ باشە باش بام وای گۆچیە ئێستا واز دەو قسانە بینێ ئەمن دەگە برادرام لێسە لە کۆکانم واز نەبینە سبەینە زوو دێم بابزان مۆزوعەکە چییە نانا هەر ئێستا وەرە دەبی هەر ئێستا بێ خوشکمەوە پێ دەڵێم ئەو لەگە برادرانم کۆکاین دەکەم سبەینێ دێم سبەینێ باشە لە تەحملت هەبیتن کوڕە برا مە خیانەتم لێکراتە بەحسی سبەینێ مەکە ئێستا وەرە سبەینێ دێم سبەینێ ئەو جانتایەت بمیرات بی سعدی ئەو جانتایە ناست بێ دەستەکن ژنە ئەلێ خوشکم دیسان چ بووە دوونی ئەو هەموو تەلەفۆن کردێ شێتت کردم کاکا تۆ من تیس خۆش ناوێ لۆتم خۆش نایە قسانە مەکە دی بۆ ساعشی سبەینێ نەهاتیمە ئەتو کۆکانت پێ گرنگتر بوو لە وەستێتی بابم ئەری واز لە وەسەتی بینە هەموو زاری بە چاودا لێوە هەزار ڕەحمەت لە گۆڕی ئێستا پێم برێت چ بووە سعدی خیانەتم لێ دەکا کو دەزانی دوێنێ شەوێ کە چووم لە تەلەفۆنەکەی دەیگوت دڵەکەم ڕۆحەکەم جانەکەم تخوا کەس وا بە پیاوان دەڵێ ناوەڵا کەس ئەو بە پیاوە نارێتن ئەی کە من چوم دەیوت ڕەشیدە ڕەشید زێ ڕەشید داچ بینە گوتن جانە هەدیانە منیش دەزانم خیانەت دەکا سعدی لێرەیە ئەکنووسێت بچمانە بسە لا لێگەڕ ئەدی خوتی خۆم هەیە باشە لۆم بەجێ بێرە دەکاکە تخوا پێم بڵێ کاکا واز بینەوەشی پیاوانە وڵا دڵم دەدەقی بەخوا پێم بڵێ کاکا هەنار دەرێمیشی پیاوانە تەواو ئەوی لۆم بەجێ بێرە دێ ڕۆشتی میشی هەیە ئاگا باشە ئەیدە شەڕ مەکەن ئەوە هەموو سەمونە بخۆ ماستەرە زۆر باشە ئەوە مڵچە مەڵچ بۆ نیوەڕۆ نایە دڵتان ڕام نەبێت بۆ خێر بۆ کوێچی لەگە برادرێکم وشمە کوڕم بیکە لە ڕای ئەو خوا جارێککە پەڵمان بۆ مەنێرەوە ئەیتر بەسە ناوسکی سعدی و خواتۆ ئەرێدا خۆ مناڵ نیم قسەی زۆر سەیرەکەی ئەخە خۆ بەوە نی خۆ هەر بەحسابەر مناڵیش نییە بەستەق پەنگێ بۆ ئەوداماوە نایەوە هەزار پرۆژەی فەقەت و سقووتێ کرد ئەوە من هەر نانم نەخوار پیان ناتوانێت دوو کەلیمە قسەگا لە ماڵە ئەوە من ڕۆشتم بۆ کوێچی نانەکە و خۆ بۆ کوێ ئەچی ناخۆم ناشم خۆ بۆ کوێ ئەچی هەر نەچی بۆ لای پرۆژە و ڕۆژەی سەقەت و سقووتەوە ماشەڵڵا هیچی نەخوارد خۆتیان نێشت تۆ شاولێتی دووچیکی خواردە بەڵا بمزانیا مۆزوع هەر ناکرد دەبرە نانەکە بخۆ ڕۆڵە وەرە کەم لەگەڵی هێزم نانانیش خۆم لەگەڵ ئەوەیە منیش بە دڵمۆ نانووسێ ئەرێ کچم کەی سەرێ سەعدێ بێ بۆ ئێرە وەڵاوی دایکە تەلەفۆنی کرد وتی ئەمڕۆیە دیارێکی جوانیشی پێوە خەیکە پێ باشە ئەی بۆ من وڵای دایکە تۆ خۆ لە خۆتە تێگە ئەگەر شوکردایە بە کاکە پوشۆ حەسایتەوە هاتی نۆسە پۆشۆم ناوێت بۆ ئەی بچیا نامەوێت وەڵا پۆس جوان جادەوڵەمەن نامەوێت بە سعدی بڵێ بەبێ دیاری بۆ منیش نێت ئەبێ منیش ئەمەوێت تۆ سەیری